هەموو ساڵێک لە یەکەم ڕۆژی مانگی شوبات یادی ڕۆژی جیهانی باڵاپۆشی دەکرێتەوە، تیایدا 116 وڵات بەشداریی ئەو یادکردنەوەیە ئەکەن. لە چوارچێوەی پڕۆژەی سومبولی نوریش ڕێکخراوی قوتابیانی کوردستان ساڵانە ئەو یادە بەرز ڕادەگرن و چالاکیی جۆراوجۆری تیادا ئەنجام دەدەن. بۆ ئەم مەبەستەش ناوەندی سۆران لە سەنتەری ئیدارەی سۆران چەند چالاکیەکیان لە بڵاوکردنەوەی پرۆشەر و شیرینی و بەخشینی سەرپۆش ئەنجامدا. ناوەندی سۆرانی ڕێکخراوی قوتابیان هەڵساین بە وەکو هەفتەی باڵاپۆشی کە یەکی دوو تا هەشتی دوو دەست پێ ئەکات. هەڵساین بە دابەشکردنی چەند شرینی و لەچک و پڕوشەریش. سوپاسی خەڵکی سۆرانیش ئەکەین کە بە گەرموگوڕی پێشوازیان لێکردین و توانیشمان هەندێک لە گەنجانیان خود بڵێن خوشکان هەر لە ناو بازاڕ بکەین بە باڵاپۆش. ئەم چالاکیەی ڕێکخراوی قوتابیانی کوردستان لەلایەن کچان و ئافرەتانەوە پێشوازی گەرمی لێکرا و بەشێکیان لە ڕێی پڕۆژەکەوە بڕیاری باڵاپۆشییان دا. هیوادارم ئافرەتانی ئیماندار ئەو کاتێک کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام چاوەڕێی کچانی ئومەتەکەی دەکات لەسەر حەوزی کەوسەر کە ماندوێتی دنیا و گەرمی دنیایان بیر بباتەوە بە پەرداغێک ئاوی کەوسەر، هیوادارم ئافرەتان لەوانە نەبن کەوا مەلائیکەتەکان ڕەتیان ئەکەنەوە ئەڵێن ئەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وەسەلام ئەوانە ئەو ئافرەتانە بوون دوای تۆ فەرمانی فەرمانەکانی خوای گەورەیان جێبەجێ نەکرد. پڕۆژەی بەرە باڵابوشیە ئەورێکی ئەمڕۆ بن بە دانانا چاڵنجەکێ دیگەل چەند زاروکەکە و مەدوی هەنگ بچاوە خوب بینن کە ئەو کەسێن دبێژن هەنگ بچێ حیجابێ گرێدان ئەرێ ئەگەرێ حیجاب گرێدانە ما چیە هەنگ بخۆ ببینن حیجاب باشترە یان ژی سفۆڕی باشترە چونکی مە ئیسلام مە ئیسلام هەلبژارتیە و دینێ مە مسلمانەتیە و مەدوێتن دیف پەیاما خودای پێغەمبەرە بچین فەرزە لەسەر هەر کچەکە مسلمان کو حیجابێ گرێ داتن هیڤیا مە ئەوە دیگەل ڤێ پڕۆژەی هەمی کچێن دیکە ژی ڤێ بڕیارێ بدەن و ببنە باڵاپۆشی بە یەکجاری. باڵاپۆشی ڕێز و فەرمانی پەروەردگارە و ناسنامە و تاجی ئافرەتی بڕوادارە. ڕێکخراوی قوتابیانی کوردستانیش لە ڕێی پرۆژەی سومبولی نوور دەیەوێت خوشکان بە باڵاپۆشی و ئەو ڕێز و شکۆی ئیسلام لە ئافرەتی ناوە ئاشنا بکات. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، سۆران.